حەقیقەت ئەوەیە کە ئێمە زۆرمان قسە کردووە، ئەوە چەند ساڵە هەر لە عیفرین و پێش عیفرینیشەوە لە کۆبانێوە ئێمە کێشەی ئەوەمان هەیە کە عونسورێکی عەمیلێکی ناوخۆی کوردستان یارمەتی سوڵتانەکانی عوسمانی بە شێوەی مۆدێڕن سەرۆک کۆماری تورکیا کە هەر بە شێوەی سوڵتانەکانی عوسمانی و تەنانەت دواکەوتووتر لەوانیش هەڵدەستێ و دادەنیشێ و لەگەڵ دەوروبەر و لەگە وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست تەعەمول دەکا و قسە دەکا و ئەوانە. هەقیقەت ئەوەیە کە زۆرمان قسە کردووە لەسەر ئەوەی، ئەویش ئەوەیە کە ئەمانە خەون و خەیاڵێکی زۆریان هەیە، مەسەلەکە نە پەکەکەیە بەڕاستی، مەسەلەکە نە قەندیلە بەڕاستی، گە چونکە ئەگە ئەوە بایە ئاوا چ پێویستی هەبوو کە تۆ بچی ڕۆژئاوای کوردستان داگیر بکەی و ئەو بەڵایە بەسەر عیفرین بێنی و دارە زەیتونەکانی بگوازێەوە و هەرچی کەلەپول و هەرچی شتی کولتوری ئەم وڵاتەیە لە ناوی بەری و ئەوە بکەی. بەڕەئی من ئەوانە لە مێژە خەیاڵی ئەوەیان دەبن سەریدایە کە بە قەولی خۆیان، بە قەولی خۆیان ناڵێن هەرێمی کوردستان، بەڵام بە قەولی خۆیان دەڵێن باشووری ئێڕاق داگیر بکەن و باکووری ئێڕاق داگیر بکەن و بە بیانووی پەکەکەوە. بە داخەوە، بە داخەوە هێزی ناوخۆ ئەویش کە پارتی دێموکڕات نا، بنەماڵەی بارزانی، حیزبەکەی بارزانی ئەوە خەریکە بە تەواوی هاوکاریان دەکا. هەر دوێنێ شەوێ دوای ئەوەی کە ئەو هێرشەی سەر دەوەری مەتینا و ئاوەشین و ئەوانەی کردووە بە کۆپتێری جەنگی و بە هاوەن و تۆپباران شتەکەیان ئاوا سیاغە کردووە، دەڵێ من ئەو بەیانە خوێند بەیانیە خوێندمەوە دەڵێ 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 هێزەکانمان لە وەزارەتی دیفاعی تورکیا دەڵێ هێزەکانمان بە یارمەتی دۆستان بە یارمەتی دۆستان ناژڵە هاوپەیمان بە یارمەتی دۆستانمان لە شیمالی ئێراق ئێمە توانیمان زەربەی تەواو لێبدەین لە گریلاکان و ئەوانە. پارتی پارتی دژایەتی پەکەکەی ناکا. پارتی لە ڕۆژی ئەوەڵەوە نەیشاردۆتەوە بەشێکە لە ئیمپراتوریەتی عوسمانی نوێ. بەشێکە یانی بەشێکیش نییە عەمیلێکە لەوێ. تۆ مەسەلەن ئەو ڕۆژانە باسی وەت کرد کە سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان چۆتە ئیستانبوڵ و چۆتە خزمەت سوڵتانی عوسمانی. تۆ گەر چاوێک لە ڕەسمەکان بکەی، هەر چاوێک لەو ڕەسمانە بکەی، لەو وێنانە بکەی کە خۆیان بڵاویان کردۆتەوە، تۆ دەبینی کە شێوەی دانیشتن و زمانی جەستەیان، دەبینی کە ئەو دروست بە شێوەی گزیرێکی خۆی، بە شێوەی لە چەشنی قایمقامێکی خۆی ئەوانە بەخێراتن دەکا و لە خوار خۆی داناون زۆر لە خوار خۆی. ئەوە زمانی جەستە هەر کەسێک بیبینێ لەو وێنانە کە ئەمە ئیتر ئەمە بەداخەوە بەداخەوە کۆمەڵک کۆیلە بە ناوی ڕۆشەنبیر ئەندام پارڵمان وەزیر و گزیری هەولێرێ دەڵێن ئەوە ئەوە هیچ نییە و بەڵام ئەگە بە عەکسەوە بایە و ئاڵایەکی کوردستانی دانابایە و مەسروری بربایە سەر تەرازی خۆی ئەوە دایان کردە دەهۆڵ و زوڕنا و بزانە کورد چەند سەنگینە و کورد چەند قورسە لە لای تورکیا و ئەوەتا ئاوا بە خێراتن کردووە بەڵام کە بەو لایدا بوو حەیا و شەرمیان نییە دروست دەیکەنە بەو لایدا دەڵێن ئەوە هیچ نییە جا ئەوە ئاڵایەک بێ چییە ئەوە ئاڵایەک نەبێ لەوێ چییە دیسانەکانە بەو لایدا دەکەون دەڵێن کە ئەوە ناوی بارزانی لە هەر جێگایەکی هەبێت ئەوە لەوێ کوردستان لەوێ بە ڕەئی من ئەوانە فەقەت و فەقەت توانیویانە بە پارە و بە پوول بە پۆست و مەقام ڕۆشەنبیر و نوخبەی کورد بکڕن و ئەوە تەنیا چەکێکە کە پێیانە تەنیا پشتیوانێکە دەنا من دڵنیاتان دەکەم دڵنیاتان دەکەم ئەوانە پشتیوانی کۆمەڵانی خەڵکی کوردستانیان پێ نییە کۆمەڵانی خەڵکی کوردستان دژی ئەوەن کە ئەو فشارەی کە حیزبەکەی بارزانی بۆ گریلاکانی قەندیلی دێنێت هەمووی دژی ئەوەن و ئەوان لەوەش دەترسێن ڕۆژێک لە ڕۆژان ئەگەر ئەو شەڕە ئەوە چەند ساڵە تۆ بۆخۆتان دەزانن هەر دەڵێن بەهاران دێن و تۆزێک تەق و تۆق دەکەن و تۆزێک هاوەند بەو ڕەز و باغی خەڵکیدا دەدەن و ئەوانە و دوایش هیچیان بۆ ناکرێت. هەقیقەت ئەوەیە کە مقاومەتی دلێرانەی گریلاکانی سەرشاخ پێیان تێکیان دەشکێنێ هەر دوێنێ شێوە تێکی شکاندون گریلاکان ئەوانی تێک شکاندووە بۆیە ئەوانە هەموو جارێ دێن ئەو هات و هاوارەی دەکەن بەڵام کە دەبینن کۆمەڵانی خەڵک لە پشتیان نییە کۆمەڵانی خەڵک دژی ئەو شەڕەیە و لایەنی گریلاکانی خۆیان دەگرن دووبارە سڕوڕەشیان بۆ دەمێنێتەوە دووبارە پاش ماوەیەکی دووبارە بە خشکەیی. بۆی دەڕۆنەوە نەوەی کە بە خەڵکی بڵێن بە خەڵکی ڕوونکەنەوە ئەرێ چیمان کرد چیمان نەکرد ئەو هەموو تەق و تۆق و ئەو هەموو سەربازی بێگوناحی تورکمان بە کوشتدا ئەرێ گەیشتینە کوێ و نەگەیشتینە کوێ. ئەو بەدەست خۆی نیە ئەو بەدەست خۆی نیە ئەو دەتوانێ هەتاکو نیە سوڵتانەکەی ئەمری پێ بکا بیکات هیچ ئەو لاولای تێدا نیە. بنەماڵەی بارزانی هەقیقەت ئەوەیە کە لەوەیدا ئیسپاتیان کردووە ئەگەر کۆمەڵانی خەڵکی زەحمەتکێش و خەڵکی فەقیر و هەژاری کوردستان بە خۆیان نەگۆڕن دەبینن کە بنەماڵەی بارزانی هیچ دڵسۆزێکی هیچ دڵسۆزێکی بۆ کۆمەڵانی خەڵکی باشووری کوردستان نیە، بە عەکسەوە هەرچی بەروبووم و دڵسۆزی هەیەتی بۆ سوڵتانەکەیەتی، دەچێتە خزمەتی خۆش خۆش، نە برایەک، نە بابێک، دوو برا، سێ برا، ئامۆزا، هەر قەدەر قەدەر دەچن لەوێ دەستەو نەزەر ڕادەوەستن وەکو ئەو وێنانەی کە دوێنێ دیتتان، دەچن لە مەقابل سوڵتانەکەیان ڕادەوەستن، دەڵێ ئەمرت بە چیە؟ ئەوان دەڵێن ئەمرت بە چیە؟ بەڵام ئەوانە بەڕاستی حەقیقەت ئەوەیە کە زەلیل و داماوی دوژمنن، بەڵام شێری ناو ماڵن و دێن بەڵام ئەبەو شێوەیە لەگەڵ چالاکوانانی بادینان دە زیندانیان دەکەن دایکی لە تاو کوڕەکەی جەڵتە لێ دەدا دەمرێ تا ئەو لەحزەی لێیان قبوڵ دەکەن کە من و تۆی بە ئیستلاح ڕۆشەنبیر من و تۆی بە ئیستلاح نوخبە بەشێک بین لە بڵینگۆی ناحەق و ناڕەوای دەسەڵاتی هەولێر تا ئەو ڕۆژەی کە کۆمەڵانی خەڵک چاویان لە ئێمەیە ئێمە بەڕاستی دەڵێم ڕۆشەنبیر، نوخبە، خوێندەواری باشووری کوردستان ئەرکی خۆیان بەجێ نایەنن. لەبەرئەوەی کە موستەفیدن. لەبەرئەوەی کە دەیانکەنە ئەندام پارڵمان خۆشیان بە خەون نابینن کە کاکە تۆ لیاقەتی ئەندام پارڵمانیت نیە. بەڵام ئەوەتا ڕۆژانە دەیبینی بۆتە گاڵتە و گەپ و مەسخەرە هەر وەکوو فۆتۆ مۆدێلەکان دێن و دەچن و بە نێوی ئەندام پارڵمان و هەرچی پەیدای دەکەن لە معاشێکی ناهەق کە دەدرێ بەوانە دەدرێ بە دموچاویان و دەدرێ بە بە عەمەلیاتی تەجمیلی و مەجمیلیان بە نێوی ئەندام پارلەمان ئەوە تاوە دوو ساڵە سێ ساڵە جەنابتان لێرەن و ڕۆژنامەنووسن چەند جار ئەندام پارلەمان کۆبۆتەوە لەسەر چەند شتی گرینگ بریاری داوە خوا خەڵ سەرۆکی پارلەمان بە هیچ نازانن ئەوەندە مەغرورن ئەوەندە مەغرورن ئەوەندە بە پارە و پوڵ خەڵکیان کڕیوە سەرۆکی پارلەمان بە هیچ نازانن ئەمن لە جیاتی سەرۆکی پارلەمان بام یەک ڕۆژیش ئەو داوامەم نەدەکرد چونکە ئەوە سوکایەتی پێی دەکەن بە هەر حاڵ ئەوانە توانیوانە کۆمەڵێک کۆمەڵێک خەڵک جا ئەوانەش عایلەیان هەیە خانەوادەیان هەیە دەچن لەناو عەشایردا ئەندام پارلەمان پەیدا دەکەن بۆیە کە عەشایر خانەوادەی زۆرە و کەس و کاری زۆرە بتوانن ببنە بڵینگۆیان بەڵام ئەمە تا سەر ناڕوا خەڵک ئەو ڕۆکانە ئەگەر تۆ پسی بۆ ناو بازاڕ خەڵک لەو شارەی لە سلیمانی لە شارەکانی دیکە لە هەولێر لە بادینان بەڕاستی خەڵک دەکوڵێ خەڵک تیکە ئیتر جاڕز بووە لەوەی کە بەرو بوومی ئەو وڵاتەی بچێتە ئەمریکایە و بدرێ بە ڤێلا و ئەوەتا ڕۆژنامەی ئەمریکایی دەنووسێ دەڵێ بە دەیان ڤێلای دەیان و 23 میلیۆن دۆلاری بە ناوی بە ناوی بە ناوی کوڕانی بارزانیە ئەمە ئەمە تا ئەمە ئەمە ناهەقێکی یەکجار زۆرە ئەوانە نە نە دڵسۆزی کوردن نە باوکی کوردن نە نە دایکی کوردن ئەوانە دوژمنی کوردن. امتحانی ئەوانە لە 4 5 ساڵی ڕابردوو نیشانی داوە کە ئەوانە هیچ نین. ئەوانە هیچ عامیلێک نین، ئەوانە هیچ فاکتەرێک نین، ئەوانە نیشانیان دا کە بۆ چوار عانەی کە لە لایەن بارزانیەوە لە هەولێرەوە پارەی نەوت و بەر و بووم و ماڵیات و دەروازە سنووریەکانی ئەو میللەتە بێچارەیە دەدرێ بەوانە بە قوڕگی ئەواندا دەدرێ و ئەوانەی پێ بێدەنگ دەکرێت نیشانی داوە کە ئەوانە عەمیلێک زیاتر نین بە نیسبەت بنەماڵەی بارزانیەوە ئەوانە بوونە کۆیلەی بنەماڵەی بارزانی ئەوە حیزبانەی کە تۆ ناویان دێنی. بەداخەوە بەداخەوە ئەو حیزبانەی کە جاران بەرامبەری و ڕەخەبەری و کێبڕکێیان دەکرد لەگەڵ بنەماڵەی بارزانی ئەو ڕۆکانە بە خاتری بەروبووم و پارە و پوول و بێدەنگ بوون لێیان هاتوون سکوت دەکەن تەنانەت خەڵکی گەورە گەورە بۆ خۆت دەزانی لەو شارەیدا کە ساڵان بە ئانتی بارزانی و بە دژە قیادە موەقەتە و بەچی و بەچی مەشهوور بوون لە ساڵانی بیدایەتی شۆڕشی نوێوە ئەم ڕۆکانە لێدەدەن بەولا بەولایدا لە نوخبەکانیان لە سمینارەکانیان لێدەدەن بەوەی کە بارزانی گەورەی کوردە و لێدەدەن بەرەو ئەوەی کە بارزانی تاقە ڕێگای چارەی کوردە و کە ئەمە تاقە چارەی نەگبەتی و بەدبەختی و چووندە چاڵاوی ڕەشی مێژوویەوەیە نە بە عەکسەوە کە بڵێی وەڵا ڕێگای ڕزگاری کورد بە ڕێگای بارزاندا دەڕوا نەخێر ڕێگای قوڕبەسەری و بەدبەختی کورد بە ڕێگای با ئەو ڕۆشەنبیرانە دەبێت زۆر چاک چاو خورد کەنەوە ئەو نەسیحەتانەی کە ئەوانە دەیکەن ڕۆژانە بە نێوی چاودێر و بە نێوی نازانم چی و چی و چی ئەمە ئەمە میللەتی کورد بەرەو نەگبەتی دەبات چونکە بنەماڵەی بارزانی هیچ بەرژەوەندێکی میللەتی کوردیان لە نە بەلاوە گەرەک نیە هیچ بەرژەوەندێکی میللەتی کوردیان لەبەر چاو نیە تەنیا و تەنیا. ئاغاکەیان لە تورکیا چ بێژێ ئەوە دەڵێن، ئەوڕۆ ئاغاکەیان لە ئەنقەرەیە، هیچ دوور مەڕوانن بەیانی ئاغاکەیان لە تاران بێت. ئەوان فەرقی پێ ناکەن. بۆ بۆوان موهیم ئەوەیە کە ئەو بەرژەوەندیەی کە تا ئێستا ڕایان گرتووە جا بە نێوی والی بێ، بە نێوی سوڵتان بێ، بە نێوی قایم مقام بێ، بۆوان فەرق ناکا. ئەوان حازر نین سەرۆکی میللەتی کورد بن، حازر نین وەکو سەرۆکی وەکو دیکتاتۆرێک سەرۆکایەتی میللەتی کورد دەکەن، بەڵام وەکو دیلێک و گزیرێک و وەکو نۆکەرێک حازرن بە گزیری دەوڵەتێکی بێگانە. ئەگەر پرسیارەکەی تۆ ڕووی لەوەیە کە ئەم حیزبانەی کە لە دەرەوەی پارتین چ دەکەن ئەوان هیچیان پێ ناکەن. بەڵام خەڵکی کوردستان، خەڵکی کوردستان هەموو لە هەموو دنیادا میللەت میللەتە. میللەت بۆ خۆی لە خۆڕا وەخۆ ناکەوێت. مۆتۆڕی دەوێت. مۆتۆڕی هەموو میللەتێک بۆ دانانی ڕێوشوێنێکی پێشکەوتوو، بۆ دانانی قانوون و دەستوورێکی پێشکەوتوو، بۆ دانانی دێمۆکراسی، بۆ دانانی سێکۆلاربوون، بۆ هەموو شتێکی، ئەوە ڕۆشەنبیرە، ئەوە نوخبەیە. بەداخەوە، ئەمن لەمێژ ساڵە دەیڵێم، نوخبە و ڕۆشەنبیری میللەتی کورد بوونە کۆیلە، بوونە ئەوەی کە یا بێدەنگ بن یا هەڵێن لە وڵات، یا ببنە کۆیلە و ببن بە ئەندام پاڕلەمان و ببن بە محافز و ببن بە مدیر عام و ببن بە وەزیر و گزیر و بەوەی ڕازین. بەداخەوە نوخبە نەدەبوو خۆی لە دەستەڵات بدا. ئەمڕۆکانە تەنیا ئومێدێکی کە من هەمە هەستان و مونفەجیر بوون و تۆغیانی کۆمەڵانی خەڵکە کە ئاخرەکەی لەبەر بێ مەعاشی، لەبەر بێ بەنزینی، لەبەر بێ کارەبایی ئاخرەکەی ڕۆژێک لە ڕۆژان وەکوو ئەوەی تونسێ محەمەدێک هەڵدەستێتە حەوا و ئیتر خەڵک دەجۆشێنێ و خەڵک تەحریک دەکات، جا ئەو جار ئەم ڕۆشەنبیرانە هەڵدەستن سواری شەپۆلی تووڕەیی خەڵک دەبن. من پێم وابێ شەپۆلی تووڕەیی خەڵک نیزیکە. ئەو دەمە کە ئەو شەپۆلی تووڕەیی کۆمەڵانی خەڵکی سادە و فەقیری سەرجادە وای لێدێ ئێمەی ڕۆشەنبیر و نوخبە و نازانم چی بەجێ دێڵێ، و ئەو دەمە کە جوابمان نادەنەوە و ئەو دەمە کە ڕۆشەنبیر و سەرکردەی واقعی و بەجێ و بە وەچی جوڵانەوەکە لە ناو دڵی کۆمەڵانی خەڵک هەڵدەدا دروست دەبێ هەر وەکو ئەوەی کە لە زۆر وڵاتی دنیایا دیومانە زۆر کەس کە مەسەلەن داوای ڕۆشەنبیری و ڕەهبەری خەڵکی کردووە لە ڕۆژی ئاوادا وەلاندراون و ڕۆڵە واقعیەکان و دڵسۆزە واقعیەکان لە دڵی کۆمەڵانی خەڵک هەڵدەقوڵێن. ئەوانە تابعێکن لە دەسەڵاتی پیس و بۆگەنی بنەماڵەی بارزانی. ئەوانە بە بێ بنەماڵەی بارزانی ئەوەتا تۆ ڕۆژانە دەبینی ئەندام پارلەمانەکانیان کە خۆیان بە چی و بە چی و بە چی و بە چی دەزانن و زۆر زۆر قیافەی ڕۆ ئەوە دەگرن و لایەنگری لە خەڵک و نازانم ڕۆشەنبیری دەگرن بزانە مەسەن مەوقیفیان چۆنە؟ مەوقیفیان زۆر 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 عەیبە، زۆر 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 دواکەوتوانەیە، زۆر زۆر ئەوەیە کە وەدوای تەئیدی مەوقیفی پیس و گڵاوی دەسەڵات دەکەن، بۆیە ئەوانە هیچ مەوقیفێکیان نیە، من هەرگیز بڕوام بەوانە نیە، هەرگیز هەرگیز بڕوام بەو ڕۆشەنبیر و نوخبانە نیە کە پاڵ وە دەسەڵات دەدەن، بەڵام بڕوام بە هێزی کۆمەڵانی خەڵک هەیە، ئەمڕۆ من بە چاوی خۆم دەبینم کە هێزی کۆمەڵانی خەڵک دەکوڵێ. خەڵک ئیتر جاڕز بووە لە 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 زۆر شت، لە زۆر ناهەقی، لە بە تایبەت بە تایبەت ئێوەی میدیاکار و میدیای مەجازی کە ئەو ڕۆکانە ئیتر هیچ شتێک ناشاردرێتەوە. تۆ زۆر بە نهێنی دەچی بۆ خزمەت سوڵتانەکەت، ئێستا لە خزمەت سوڵتانەکەت ڕزگارت نەبووە، وێنەکەت بڵاو دەبێتەوە. ئەوە سپاس سپاس بۆ تەکنۆلۆژیا، سپاس بۆ ئەو پێشکەوتوویەی کە دنیای میدیا، mass media بە خۆیەوە گرتووە، ئێمە ئەمە ئەو ئەو چەکەمان پێیە ئەوڕۆکانە، چەکی mass media مان پێیە، چەکی ئەومان پێیە کە هیچ شتێک ناشارێتەوە و دەتوانین بە لە ماوەی چرکەیەکدا ڕەسمەکەی وەکوو وەکوو عەبدێک، وەکوو گزیرێک لە مقابل سوڵتاندا ڕاوەستاوە بینێرین بۆ دوورترین دێهاتی کوردستان لەو سەر ئەوسەری دنیایە و خەڵک تێبگەیەنین ئەوە سەرکردەی تۆیە، ئەوە ڕابەری تۆیە کە تۆ ڕۆڵەکانت دە زیندان دەکا، ئاوا توندوتیژ دێتە دەرێ، ئەوە مۆقیفی قسەکردنەکانیانە، ئەوە دەڵێی خوان لە هاتوونە سەر عەرز ئاوا قسە دەکەن، بەڵام لە مقابیل سوڵتانێکی سوڵتان تورکیایدا، سەرۆک کۆمارێکی تورکیا کە ڕەنگە وانەیە دوو ساڵ دیکە نەژمێنێ ئەو کابرایە لای بەن، چونکە لە تورکیا هەر بمانەوێ نەمانەوێ ئینتخابات دەکرێ، مەگەر دووبارە موئامرەی پوتین ئاسا و شتی ئاوا بکەن، دەنا ئەوە نامێ، بەڵام تۆ دەبینی دە مقابل ویدا وەکو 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 گزیرێک وەکو مەڕێک وەستاوە زەلیل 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 وەستاوە، بەڵام دە مقابل ڕۆڵە بە خزمەتەکانی میللەتەکەی خۆیدا ئاوا دڕندە دێتە کایە و ئاوا دڕندە دێتە سەر جادە و دەیانگرێ و دە جادە دە زیندانیان دەخا و ئەمە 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 تابعی ئەو ئەو دەسەڵاتانەن ئەوە دروست تایبەت ئەو دەسەڵاتانەن کە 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 شێری ناوماڵن و ڕێوی دەرەوەن.